تەمەنی 19 ساڵە و یەکەم منداڵی نابیستە لە گەرمیان کە بەهۆیەوە باوکی یەکەمین پەیمانگەی تایبەت بە نابیستانی لە گەرمیان کردەوە. بیرۆکەی کردنەوەی ئەو پەیمانگایە دەگەڕێتەوە بۆ پێش 12 ساڵ لەمەوبەر، کاتێک باوکی ئەحمەد وەک باوکی نابیستێک هەستی بە کێشەی نەبوونی ئەو پەیمانگایە کرد، بۆیە بەخۆبەخشی و تاکلایەنە پەیمانگاکەی کردەوە. لە ساڵی 2011 پێچی بکرد بڕۆ بۆ قۆتابخانەکانی پەروەردە، بەڵام وەرنەگرا لەبەرەوە نابیسە. هەڵچان بە کردنەوەی قوتابخانەیە بۆ نابیسان لە کەلار، یەکەم قوتابخانەیە لە کوردستان خۆبەخش بوو. ئەو کاتە لە 2011 20 نابیس بوو لە پەیمانگا، لەم پەیمانگا ئیسە جیا دەکرێت تا 72 قوتابیمان هەیە نابیس لە پەیمانگای هیوای نابیسان. ئێستا ئەو خۆی مامۆستای خۆبەخشە لە پەیمانگاکەدا کە بۆتە هۆکارێک کە منداڵە نابیستەکانی ناوچەکە فێری خوێندەواری ببن. من کچەکەم فەرقی کردا لە نووسینی بیرکاری و لە ناوی خۆی ناوی خۆم، یعنی ئیسپادێ زۆرم لێ کردا، دەستخۆشیان لێگەم، بەڕاستی جێشان هەزی. کردنەوەی پەیمانگای نابیستان بە خۆبەخشی لەلایەن مامۆستایەکی گەرمیانەوە لە کاتێکدایە کە حکوومەت هیچ ئاوڕێکی لە کەسانی خاوەن پێداویستی تایبەت و نابیستان نەداوەتەوە. بڕیار جاف ئێنارتی، گەرمیان.